بەڕێسەرۆکی پەرلەمان، منیش لە ڕوانگەی مادەی دووی پێڕەوی ناوخۆی پەرلەمان بڕگەی یەک و مادەی 47 بڕگەی یەک کە دەستەی سەرۆکایەتی پەرلەمان دانیشتنەکانی پەرلەمان دیاریەکە بڕگەی و ناوەڕۆکی دانیشتنەکانی پەرلەمان لەسەر ئەم ئەساسە چەندین یادداش بەردەستی بەڕێستانە بۆ ئامادەبوونی وەزیری سامانە سروشتیەکان چ بۆ گفتوگۆکردن چ بۆ پرساندن کە زەرورە لەم کاتەیەکە کێشە دروست بووە لەسەر نەوت و گازی هەرێم لەگەڵ حکوومەتی ئیتیحادی نرخی نەوت بەرز بۆ تەوانێ و بەڵامەوە تا ئەمڕۆ دوی سێ بۆ زانیاری جەنابت لە ڕاستیە هێشتا موچەی مانگی دوو نەدراوە ئێستا کە مانگی سێیە و بەداخەوە ئەوەی کە ئێمە ئەمڕۆ بەدواداچوومان کرد بەداخەوە یانیکە هەندێک لە هاوڵاتیانی هەرێم و هەندێک لە بەرپرسەکان پەلەپەلیانە لە ڕاکێشانی پارە لە بانقەکان بووە هەروەها بۆ گرانبوونی نرخی بنزین لەسەر شانی هاوڵاتیان نەوتی ماڵانەوە بەهارە هێشتا نەگەیشت و هەموو ئەم شتانە ئەیهێنێ جەنابتان لە بڕگەیەکی بەرنامەی کار لە دانیشتنی داهاتوو وەزارەتی سامانە سروشتیەکان وەزیر بانکن بۆ ئێرە زۆر سوپاس